Belê ev halê koçberan be yên ku ji Tirkiyê bi halekî ji halan mirinê didin ber çavê xwe di derya Îce re derbasî Yûnanê dibin, dikarin di van kampên vê kampê de jî werin bicîkirin. Îro me got em ê bêhtir behsa rewşa koçber û penaberan bikin. Li stûdyo Wîsam Mesîfî pisporê penaber û koçberan mîvanê min e. Kek Wîsam Bi xêr hatî. Li vê derê li Başûrê Kurdistanê derdora 245 hezar koçberên Rojavayê Kurdistanê hene, hejmarek ji wan xelkê Sûrî ne. Heta niha penaxwaz in. Mesela gelek caran xelk bi me re dikeve pêwendî heta niha nebûne penaber. Statûya wan ya penaxwazî ye. Sebeba vê yekê çi ye? Çawa ew ê bibin penaber? Wê bibin penaber yan na? Belê. Pêşekî spas bikine rota bo em derfete. Bi xwe digerêtowe sê hokar hey. Hokar yekem ew ye Iraq endam niye li îtîfaqiyê laciînî dewlî. Ke ewe heta êsta li penaxwaz nebûyne penaber. Bi ez pênasekê bideme ser îtîfaqî laciînî dewlî ê salê 1951 ke bi îmza 134 welatê derçûye li Neteweyê ke qanûnekî dana bi navê Qanûnî Laci Eddewlî. Piştî wî tedîl kira bi protokolî duwem ê salê 1967 bi îmzakirinê 143 welat ziyad bû. Zimnî ew babetane basî terîfî laci, hiqûq û hiqûqî laci li nav ew dewletê ke bibite laci ya xwe ya bibite penaxwaz û her wiha mavî laci çi ye لەم وڵاتە. جگە لەوەی مادەی 34 لەو قانونە دەولیە مەشاکلی تەجەنوسیش حەل کرد. بداخەوە حکومەتی عێراقی یان عێراق تەرەف نییە لەو ئیتفاقیاتە. بۆ ئێستا لەوانێت بێژی بۆ بۆ ئەدی هەرێمی کوردستان هەرێمی کوردستان بە پێی دستوری عێراقی نەشێت ئیتفاقیات تەوقیع کرد چونکە مادەی 110 لە دستوری عێراقی تەنها اقتصاصی تەوقیعی معاهداتی یان ئیتفاقەتێ سەڵاحیاتی سەرۆک وەزیرانی عێراقی حەسرن. جگە لەوەی پشتەوی ئەگەر ئیتفاقیەکە معاهدە کرا تەحویل دەکرێت بۆ کێ؟ بۆ پەرلەمانی عێراقی بە دەنگینە زۆری زۆرینە مسادقە لەسەر دەکرێت پشتەوی دەچتە سەرۆکایەتی عێراق سەرۆکی عێراق ئیمزا دکات و پشتەوی دەچتە جەریدەی وەقاع عێراقی نەشر دەبی بە ئیستینادن بۆ چێ بۆ مادەی 61 و 73 لە دستوری عێراقی باش. ئەوە بە شێوەیەکی گشتی کە عێراق چونکە تەڕەف نیە لە تیفاقی لاجئین هەتا ئێستا ئەو خەڵکە پەناخوازە باشە یانی ئەف خەلکی ببورن خەلکی مەیل ڤێ دەرێ بەڵێ. هەر وێ ئەوها پەناخواز بمینە یانی نکارە مەسەلەن زانی چیە کاک بەڵێ. ویسا یانی مەسەلە یەک دچە ئەوروپا دزانی یانی مەسەلە بچە کەنەدا پێنج ساڵان بەڵێ. دەت بێ وڵاتی وێ. بچە ئەڵمانیا هەفت هەی ساڵان دبە وڵات بەڵێ. زانی وێ. یانی وێ. یانی مافێ وی هەیە بەڵێ. سەری مافێ بەڵێ. پەنابەری دێ وەردگرە خەلکی مەل ڤێ دەرێ حتا نا نزانن چنە بەڵێ. یانی مستەقبەل پێشەرۆژە وان تاریە. بەڵێ. جەنابت ئەو وڵاتانە باس کرد ئەو وڵاتانە ئەو تەڕەفەکن لە اتفاقی دەولی لاجئینی عالەمی جگە لەوە دوو هاوکارێکی دیش وێ هەی ئەمن گوت یەکەم اتفاق عێراق جزء نیە لە اتفاقی لاجئین باش. هۆکاری دووەم ئەوەیە هۆکارێکی سیاسیە هەندە هەندێک هەی تەڕەفی سیاسی ناوخۆی عێراقی تەئسیر بوو لەسەر ئەو بابەتە جگە لەوەش اتفاقێکی هەیە دەولی ئیقلیمیە ئەوش بوونە ڕێگر بۆ ئەو بابەتە جگە لەوەی ئەوە ڕەئی خۆمە بابەتی هۆکاری سێیەم بەڕاستی بداخەوە دەورای یوئەنی زۆر لاوازە بۆ من دوو شتەکی هەی یەکەم شت اتفاقی شنگال ساڵێ مانگێ دەی 2020 تەوقیع کرا تاکو ئێستا نەچوە بواری جێبەجێکردن بگەڕێن و تا ئەو یەزیدانە بگەڕێنەوە جێگای خۆیان ئەوێش چ زەختە میلیشیاتە یان زەختە ئەحزابی سیاسی فاسد یاخود فاشستی دژی ملەتی کوردە یاخود دژی هەرێمی کوردستان بە عام هۆکارێکی دووەم یعنی ئەوڕۆ دەبینین فەرمو یەکێک لە نمونە وڵاتی تورکیا تورکیا تەسریح تقریبا ساڵی 2019 وەزیر ناوخۆی تورکیا سلێمان ئۆسلۆ تەسریحەکە دا تاکو 2019 94 هەزار پاسپۆرتە یاخود جنسیە ڕەگەزنامەی تورکی پەخشی بۆ هەڵاتیە سوری ئێستا لەوانەیە ئەو عەدەدە ڕەت بێ بویتە سەد 110 زیاتر یعنی ئەوانە گشتی هۆکارن تاکو ئێستا بووینە پەناخوازن نەبووینە پەنابەر پێویستە یوئەن هێشتا زەغت بکات جگە لەوەش ئەوش باسکەم یعنی نمونەکێ دەم بۆ یوئەن یان ئیتیحادی ئەوروپی یان مەبعوتە ئومەم متحیدەیە یان بە شێوەیەکی گشتی باسی ئیتیحادی ئەوروپیم لەسەر یەک ناشط یاخود لەسەر یەک معارض ئەوەکی عقوباتی دەولیە ساڕیمە لەسەر بلا رووسیا تەنفیز کرد باشە بۆ ئەو احتیما بۆ مەلەفە نادەن. باش مژارەکە دن هەیە گەلێکی گرنگە کاک ویسام مەسەلەیە قاچاغجیتی خاپاندنە کۆچبەرانە. نها. مەسەلەیەکی گەلەک جدی هەنە کۆچبەر دوێ قەناعەتێدا نە کو دەستی UN تێدایە مەسەلەن دەبێژن ji UN تەلەفۆنی مە دکن بە ڕقەمە کەنەدا تەلەفۆنی مە دکن فۆرما مەل جەموانە ڕقەمە فۆرم جەموانە ناوێ مە ناوێ باوێ مە ناوێ مەلەف هەموو تشت جەموانە دەبێژن پشتی هەفتاکێ ده ڕۆژن مەهەکە ئەمە بشینن کەنەدا داوی پەرەی وان تێنە خوارن بەڵێ کۆچبەر چاوە تێنە خاپاندن ئەس دخوازم بێ بزانم. بەڵێ ها با شەرحی ئەو بابەتێت کەم یەک UN هیچ تەڕەف نییە لەو بابەتە یعنی ئەوە سراحەتەن بێژم هیچ تەڕەف نییە لەو بابەتە ئەمە ئەوی دەمینێتەوە ئەگەر بین مەضمونی قانونی باسکەین بە شێوی عام بێژنەی نەسب و احتیال بەڵام ئەگەر بە خاص بی ئەوە دەشتە قالبی بازرگانی بە مرۆڤ کە ئەوش لە قانون بێژ الخاص يقيد العام عقوبەی بازرگانی بە مرۆڤ زۆر زۆر گەورەیە ئێستا باس لە بازرگانی مرۆڤ بکەم قانونی بازرگانی مرۆڤ ڕقم 28 ی ساڵ 2012 کە مادەی پێنج بێژ هەر کەسێک بازرگانی بڕگەی دووەم مادەی پێنج بڕگەی دووەم فەقەرە بە هەر کەسێک بازرگانی مرۆڤ کرد بە طرق احتیالی عقوباوی 15 ساڵە 15 ساڵە مادەی شش دەرێ ئەگەر بێژە ئەگەر ئەو ئەگەر ئەگەر ئەو استغلالکردنە ئافرەت بوو یا معوق بوو عقوبەی وی سجن موئەبەدە مادەی حەفتەم دبێژە ئەگەر ضەرەرێک بوو بۆ مردنێ ئەو کەسەیە کە بازرگان پێ کرد عقوبەی وی ئیعدامە ئەوە قانونەکە بەڵام خەڵک چەند بابەتێک هەیە ئەز حەز کەم ئەگەر شاشەم بۆ لەبەر دەربیخەن شاشەیە ئا دیار دەبێ مەسەل ئەف چییە ئەڤ بەڵێ بەڵێ ها ئەف تەجمرە vê bêje na ev resmî bi بەڵێ bi bi بەڵێ ئیمێلek çûye ji ئەوەی ئیمێڵەکە گەر دەربکەی زەحمەت نەبی ئەوەی ئیمێل بدایە wê niha wê niha ئەوەی derkeve ئینگلیزیەکەی ئیمێل ئەوە شîn heye hûn dikarin derxînin ئەول ئیمێla ئەول bi navê UN çûye ئەول جار ئەول جار ئەوی ئەول مەڕە مشکلە tune ev wê çawa bizane bê kak بەڵێ kak ها wîsa ew ê çawa bizane ئەوە be ئەوە ev بەڵێ çi ye ئەمن ئەو باس کەم ئەها ئێستا ئەوە مەضمونی وی زۆر زۆر ڕاستە کە قسەی UN ە مەضمونی وی باشە بەڵام ئەلێرە شتێک هەی وەهمیە UN Gmail بکار نایەت ئەها بزانە فەرموو UNHCR refugee in Iraq یا at Gmail Gmail UN dot com Gmail بەکار نایە هەر ڕسالێک هات ناوی Gmail بوو یان ئیمێڵێک هات بە Gmail ئەوە ئەها وەهمیە ئەها ئەوە ئەها بۆ خەڵکی ما بە ئاگادار بێ ئەو ئەها بابەتێ بدن بنێرن ئەوە زۆر مهمە بزانە بن بەڵێ تەماشەوانên هێژا ئەوە نامەیەک ببورن ez vê عەفوەن min me berê li بەڵێ hev بەڵێ kiribû کەرەم کە kurmancî û soranî tê کەرەم ew کە bêj کەرەم bû xelk tê bigê ئیمێل dema ku ji we re hat bi ئیمێla UN Gmail bû rizanibin nerast e ji ئەوە ber ku ناڕاستە kak هەر Wîsam dibêje UN Gmail bikar nayîne UN Gmail بەکار نای بکار مەوقعەوی بەر هەیە ve ev çi ye kak kak ئەوە Wîsam vê مصرف الطيف الإسلامي بەڵێ خەلک بڕیا vê بانکێ پەران دشîne عێراقê وێ ev çi وێ meseleyê ئەوە زۆر بڵاو بووە لە سۆشیال میدیا باش بەڵێ ئەو ئێستا مصرف الطيف الإسلامي مصرف ڕاست مصرف هەیە ڕەسمیە چ مشکلێ وێ نییە باش بەڵام ئەو ناوە کە مستەخدەمە ناوەکی حەقیقی بەڵام شخصەکە وەهمیە بخۆت زانی ئەها لە وڵاتی عێراق بە تایبەت بەغدا بە سەتان هەویە تەزویر دەکرێت ناسنامە تەزویر دەکرێت پاسپۆرت تەزویر دەکرێت ئێستا فەرمو ئێستا لێرە ئەو مەسەلەن ئەو ڕقەمانە کە بەکاردێنی ڕقەمی کەنەدیە یان کەنەدیە ئا UN باد باس ئەو دکەم UN ڕقەمی کەنەدی یان قوسلی کەنەدی یان سەفارەی کەنەدی یان سەفارەی ئەمریکی یان سەفارەی بەریتانی بە هیچ شێوەیەکی ڕقەمی ئەجنەبی بەکار ناینێت ئەها تەنسیقاوی لەگەر منەظەمێکی UNHCR ئەها تەنسیقاوی لەگەر منەظەمەی TDH تەنزیمات لەگەر چەندین منەظەمێکی دەولی هەرچی مقابلاتیش دەکرێتەوە یەک مقابلە نییە بۆ معلوماتتان سێ چار مقابلە لەناو UN دەکرێت ئەها ئەز هیوادارم هەر خەڵکێک باتە نێتە مەسەلەن قەپاتگرتن یاخود نێتە سەر نەسب و احتیال و بابەتوانە شتەکەی مراجعەی دائرەی UNHCR یعنی بکەن دەما نامەیەک یاخود ji wan re çû SMS-ek çû بەڵێ ئیمێلek ji wan re çû ئەوە هەموو باوەڕی wan pê nayê نەکەن دەستپێکی مراجعەتی بەڵێ UN بکەن بەڵێ بەڵێ مراجعەی UN کەن یان لەوێن دەر ئاسایشی هەی کە مراجعەی کەن بەشی ئیقامات لێرە هەن بپرسن یاخود نزیکترین نقطەی ئەگەرش نشن ڕقمێکی موبایل هەیە ئەس حەزکەم لە ڕێی جەنابتەوە عەرزکەن ئەوە بەری چەند ڕۆژەکەی UNHCR یان UN بڵاوکردنەوە هەر نەسبوک و احتیالێک بوو پەیوەندی بۆ ئەها تەلەفۆنکە بۆ استفسار بۆ مواضیعی عادەی ئەها تەوتین بۆی بەس بە شێوەیەکی گشتی ئەس حەزکەم یعنی شتێکی بێژم ئیعادەی تەوتین بەو ئاسانە نییە نییە ڕاستە ڕاستە هەندە اختصاصات هەیە هەندە شت هەیە مەسەن صفات هەیە هەتا ئەو شخص ئەو شخصیانە و عائلە شمولی لەم شمل بێژنی ڕیستێلمە بکات چ وڵاتێکی داخواز ئەوە بە کاک کاک ویسام ئەم بەڵێ گەیشتن تقریبا دقەیەکی گوتنەکە تێ یا داوی هەیە بێژی ئەس پەیامی من دوو پەیامی من هەی پەیامی من یەکەم بۆ حکومەتە و پەیامی دووەم بۆ پەنابەرە پەیامی من بۆ حکومەت وەکو ئاگدا ئاگاداریەک بەڕێز سەرۆکی حکومەت بەڕێز سەرۆکی هەرێم بەڕێز وەزیری ناوخۆ بەڕێز بەرەوبەری ئاسایشی گشتی حەز کەم وەکو ئاگاداریەک دەبی لەناو پاش ئاگاداری دوو هاوڵاتی دوو وڵاتی بین. ئەویش بەڕاستی وڵاتێکی ئیقلیم نین، یەک هاوڵاتیی لوبنانی، دوو هاوڵاتیی ئەفغانی، لەوانەیە ڕەنگە ڕووی لە هەرێمی کوردستان کە بخۆزانی هەرێمی کوردستان وڵاتێکی ئەمن و ئەمانە، خزمەتگوزارێکی تێدایە، خەڵکە لەوانەیە ڕەنگە بێ بۆ ئەز بێژم ئەو دوو وڵاتیەک لوبنان وەزعی ئابووریوی تێکچووە، دوو ئەفغانیش بخۆزانی وەزعی ئەمنیشە. ئەز حەز دکەم سەروەرێ ئاسایشێ هەرێمێ سەر هەموو شتەکە چونکە ئەو دوو وڵاتە وڵاتی ئیقلیمی نین مەعلوماتمە سەر دەڤ وی نییە جگە لەوە لەوانەیە هەندێک گرووپی تیرۆریستی یان متطرفی ئیستغلال ئەو بە ناوی پەنابەر بکەن و ئاسایشی هەرێمی تێک بدات. پەیامی دووەمی من ئەوەیە بۆ پەنابەرە ئەز بە عەرەبی ئەوت بێژم دەرێ لا يهمني أين ومتى سأموت بقدر ما يهمني أن يبقى لي وطن بۆیە پەیام من ئەوەیە ڕۆژئاوا، ڕۆژهەڵات، باکور، کوردستان وڵاتی ئێوەیە. کوردستان وڵاتی ئێوەیە، ئەمە زمانێکی مشتەرەک هەیە بەینەمە ئەویش زمانی کوردیە. گەلێکی سپاس ویسام مەسیفی پسپۆرێ پەنابەر و کۆچبەران میوانێ من بووی زۆر زۆر سپاس. زۆر سپاس مامۆستا زۆر سپاس بۆ کەنالی ڕووداو بۆ ئەم دەرفەتە.